پەیوەندیوە مۆسیقا ئێستا هەمووی بۆ بکەم بۆ ئەوی ڕەمەزانی ئەویندارمی بەخێر هاتی تۆ هیوای ژین و بوونی بەهاری ژیانمی پەلکە زێڕینەی هانای گلۆی تاریکستانمی بەخێر هاتی جریوەی دەمی کەوی سەر کۆسارانمی بەخێر هاتی خونچە گوڵی سەر لوتکەی ئاسۆ بەهاری نزارانمی ڕەمەزانی ئەویندارمی بەخێر هاتی بەخێر هاتی بەخێر هاتی تۆ فرمێسکی شادومانی سەر چاوانی لوتکەی بڕوا یەقینی سەر دڵارامی بەخێر هاتی ژینگەی ناو دڵ و سەر لێو و هەناسەی دەم گریانمی بەخێر هاتی بەخێر هاتی بەخێر هاتی بەخێر هاتی. دۆستانم لە هەر شوێنێک بیسەر و بینەری ئێمەن سڵاوێکی پڕ لە جوانی خۆشەویستیتان لێبێت. لە ڕادیۆ تیڤی میلی گەڕیانەوە لە بەرنامەی گوڵشەنی شیعر لەم مانگە پیرۆزەدا لە دووەم بەرنامە تایبەت بە شیعری عیرفانی بۆ ئێوەی خۆشەویست شاد دەبینەوە لەگەڵ میوانێکی زۆر ئازیز و خۆشەویست بە هیوام تا کۆتایی بینەرمان بن سەرەتا سڵاو بۆ کاکە خۆشەویست. سڵاو لە تۆی ئازیز و خۆشەویست، سڵاو لە بینەران و بیسەرانمان لە هەر کوێیەکی ئەم دونیایەن. وا جارێکی تر لە بەرنامەکەی خۆتان بەرنامەی گوڵشەنی شعر شاد بووینەوە پێتان. ئەڵبەتە بەرنامەی ئەم جارە زۆر تایبەتە بە میوانداری شاعیری پایە بەرز و گران قەدر مامۆستا نەبەز پێنجوێنی. مامۆستا گیان بەخێر بێی سەر چاوان و فەرموو سڵاوی خۆت بگەیەنە مامۆستا گیان. پێشەکی بە ناوی خوای بەخشندە و میهرەبان ڕۆژوو تاعەت و عیبادەتی هەموو لایەک قبوڵ بێت خۆم بە خۆشحاڵ ئەزانم کە بۆ دووەم جار لەم ڕادوێ بەقەدر و لەم ڕادوێ زۆر خۆشەویستە میوانداری کراوم زۆر سوپاس بۆ بەڕێزتان. سپاس بۆ تۆش بەخێر هاتیت. ئاوارە سدیق حەمە ناسراو بە نەبەز پێنجوێنی هەمیشە شاعیران نازناوێک هەڵەبژێرن بۆ خۆیان بۆ نازناوی شیعریەکەیان شارێک وڵاتێک شاخێک شتێک ئەکەن بە نازناو پێنجوێنیەکە تێگەشتین بەڵام من لەم نەبەزە تێنەگەشتم ئەم نەبەزە چی بوو لە کوێوە هات؟ دەست خۆش ئارەزوو خان. تەبعەن ڕەنگە ئەمە یەکەم جار نەبێ ئەم پرسیارم ڕووبەڕوو کرابێتەوە، لە زۆربەی دیدارەکان و دانیشتنەکانا ئەم پرسیارەم لێ کراوە. هەندێ پرسیار هەیە گۆڕانکاری تیا ناکرێت. وەکۆی کە مەلای مەشهور جارێک لێیان پرسی تەمەنت چەنە وتی 40 ساڵ. پاش پێنج ساڵی تر لێیان پرسی تەمەنت چەنە وتی 40 ساڵ. وتیان تۆ پێنج ساڵ پێش ئێستە وتوتە تەمەنم 40 ساڵە وتی ئاخر پیاو عەیبە لە قسەی خۆی پەشیمان بێتەوە. منیش بۆیە تووشی ئەو مەوقیفە نەبم هەر یەک وەڵامە. من سەرەتای دەستپێکردنم بە شیعر لە تەمەنی دوانزە ساڵی و سیانزە ساڵیە کە دەستم قەڵەمی گرت و شیعرم نووسی وەک هەر شاعیرێکی تر حەزم بەوە بوو نازناوێ بۆ خۆم دابنێم سەرەتا نازناوی خاوەن بیرم دانا بۆ خۆم نازانم ئەو کاتە چۆن بۆ ئەو فکرەیەم بۆ هاتبوو شیعرەکانم لەژێر ئەو ناوە نووسیبوو تەسلیمی مامۆستای زمانی کوردی مامۆستا هەڤاڵم کرد لە پۆلی پێم وابێت یەکی ناوەندی بوو شعرەکانی زۆر بەدڵ بوو بەس وتی لەگەڵ نە ناوی خۆتان بکە ناو ئاوارێ نە ناسناوەکەیش وتم ئەی مامۆستا چی باشە وتی کورد هەمیشە یا ئاوارە بووە یا دەربەدەر بووە لە وڵاتی خۆی نیشتەجێ نەبووە بێ خانە و لانە بووە من پێم خۆشە کورد لەبەرئەوەی میللەتێکی نەبەزە وتی ناوی نەبەز بۆ تۆ هەڵبژێرم. ئیتر ناوی نەبەز لەویا لە ناو قوتابیەکانا بڕا بە سەرما بووم بە نەبەز پێنجوێنی. کەواتە تەقلیدیە بەڵام بەڵێ. نازناوێکی جوانی هەیە. بەڵێ. بەخێر بێیتەوە مامۆستای سپاس خۆشەویست. مامۆستا. پێمان خۆشە بەرنامەکە بڕازێنیتەوە سەرەتا بچینە لای شعرێ ئەگەر تایبەت بێ بە ڕەمەزان سپاست دەکەین مامۆستای خۆشەویست. بە خۆشحاڵیەوە لە خزمەتتانام. ماهی غوفران. لەبەر قاپی مانگی جوانی بە دەستی خاڵی وەستاوم بە ڕوو زەردی و کۆڵێ تاوان بە خوڕ فرمێسک دێ لە چاوم کە دڵ ئاشنا بە تاوانە ڕۆح ئومێدی بە غوفرانە بۆیە لەم سەحرای ژیانە هەر بە هیوای چۆڕێ ئاوم. تەمەن ڕۆیی بە ئەسپایی لە کاری پووچ و خۆڕایی بە بێ فیکری ڕۆژی دوایی لە دووی کاروان بە جێ ماوم لە دەستی نەفسی ئەممارە بەیانی ژینم شەوگارە ئەگەرچی جەستە بیمارە بەرەو لای تۆیە هەنگاوم. زەلیل و چارە سیاهم نوقمی ناو دەریای گوناهم ئەگەر تۆ نەبیە پەناهم نەوڕەسێکی باڵ شکاوم کە مەجنوونی دەشت و هەردم بە عیشقی تۆ چیهرە زەردم ئەگەر دارم وەگەر بەردم خۆ مەخلووقی تۆیە ناوم. تەمەن کە ڕوو لە پاییزە، گەڵا لە داری ژین زیزە، وەک گوڵی شەوبۆ و گەزیزە، بە دەستی خەزان ژاکاوم. لە شەوی تاری تاوانا، لە فەجری ڕوونی چاوانا، بە سەر تەڵاشی عیسیانا، هەر پێ بە زنجیر و داوم. دەبا ڕەحمی تۆ خودایە بەسەر ئەم بەندە گەدایە ببێت بە سێبەر و سایە تا یەکجاری نەسووتاوم کە تۆی تەنیا و تاک و بێکەس بێ هاوتا و هاوەڵ و دەربەس هەر بە خۆتی هەر خۆتی خودا و فریادڕەس من بەندەیەکی داماوم ئەی خودای ڕەحمان و غەفوور پێنجوێنی لە مانگی پڕ نوور نزا ئەکا نزیک و دوور لێم خۆش ببە تاکو ماوم. بەو هەموو عیشق و جوانیەوە بەو هەموو ئاوازەوە هەر هەبیت مامۆستای خۆشەویست سپاست درود دەکەم بۆ سپاست مەزنیت دەکەم درود بۆ سپاس برام پێنوسی بڕبەهات زۆر بەڕاستی سپاس کاک ئاشق گیان ئاوپرژێنی ڕۆحت کردین بژی بەقوربان بەهیوام دەستت خۆش. لای بینەران و بیسەرانی خۆشەویستیش هەمان چێژی هەبووبێت. هەر هەبیت مامۆستای خۆشەویست. دەستەکانت خۆش بێت. تەمەنی یانزە ساڵی تەمەنێکی بچووکە بۆ نووسین ئەمەش نەکەی بە پرسیارێکی تر بڵێ زۆر باوە چی هەیە background ی چی هەیە لە خێزانێکی ئەدەبەوە هاتووی باوکت هەموو کەس کاردانەوەی کەسێکی هەر هەبووە یاخود هاوڕێیەکت یا چی هۆکارێک بووە لەو تەمەنە بچووکاتەوە دەست بەیتە قەڵەم؟ تەبعەن یانزە ساڵ نا سیانزە ساڵ لە سیانزە ساڵی هەرچەنە سیانزەش هەر تەمەنێکی وا نییە کە دەرک و شعور بە نووسین و هەموو کوچە و کۆڵانەکانی ئەدەب و شیعر و هونەر تەی کردبێت بەڵام بە حوکمی ئەوەی لەناو ماڵی ئێمەیە باوکم چەند کاسێتێکی شیعری هەبوو بیرم یە شکرڵای بابان لە ماڵمانا هەبوو شکرڵای بابان هەڵبەت ئەوەی کە لەگەڵ حەسەن زیرەک و ماملێ و مەزهەری خالقیە بەڵێ تێکەڵ کرابوو بەڵێ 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 تەئسیراتی ئەو بە دەرەجەی یەک بە دەرەجەی دوو ماڵی باپیرم کتێبێکیان هەبوو دیوانی قانع کە ئەچووم بۆ ئەوێ باپیرم لە ناوبەناو شعرەکانی ئەخوێندەوە و ئەو تەئسیراتێکی زۆری لەسەرم هەبوو یەکەم کتێب کە ئاشنای بووم دیوانی قانع بوو زۆربەی زۆری شعرەکانم لەبەر کردووە هەر لەو تەمەنەیا و تا ئێستاش لایەزال هەر لەبەرمە تەئسیراتی شکوڕڵای بابان ئەو دەنگ و ئەدا و خوێندنەوە و ئەو شتانەیش ئەوە بێ تەئسیر نەبوو لەسەرم. زۆر باشە مامۆستای بەڕێز لە تەمەنی سیانزە ساڵیوە ماشەڵا تەمەنێکی زۆرە. چۆنە تا ئێستا دیوانێکی کۆکراوەتان نییە؟ کاک هاشم خۆ ئێستێش دوو سیانزە ساڵیم 26 ساڵ تەمەنمە پیر نەبووم هێشتا نا نا هەر دوو سیانزە ساڵی 26 ساڵ تەمەنمە وەڵا کاک هاشم پرسیارێکی جوانە زۆر کەس ئەو پرسیارەم لێ ئەکات ساڵی 2004 بەرهەمێکی خۆم چاپ کردووە بە ناوی خەزانی خۆزگە لە دوای ئەو ساڵەوە هەندێک گۆڕانکاری بەسەر شیعرەکانما هاتووە و لە ڕاستیا زۆر پەلە و هەڵپەی چاپکردنی کتێبیشم نییە تا ئەو کاتەی ویستومە لە شوێنێکا بنیشم و جێگیر بم بۆی دواجار کتێبێک بڵاو نەکەمەوە کە لێی پەشیمان بم یا بەردەوام تا ئێستەش من هەندێ بەیتە شیعر و دێڕە شیعر و ئەو شتانە هەیە دەستکارییەکی هەر ئەکەم من پەشیمان نیم لەوەی کە تا ئێستا دوای شانزە حەڤە ساڵ بەرهەمێکی ترم چاپ نەکردووە بەڵام ئەگەر خوای گەورە یار بێت بە تەمام ئێستا ئیش بۆ دیوانەکەم ئەکەم و ئیشەڵا چاپی ئەکەم بە نزیکانە. دیوانەکە تەبیعی شعرەکانم بە حوکمی دابەش کراوە بە سەر شعری ئازاد و شعری کلاسیکە چوارینە شعر و شعری مەسنەوی و جۆرەکان و قاڵبەکانی شعر هەموو کۆی گشتی ئەو شعرانەی کە لە دوای خەزانی خۆزگە نووسیومە لەو دیوانەیا چاپەکرێت. زۆر باشە مامۆستای خۆشەویست کۆمێنتی زۆر هاتووە دەستخۆشیان هەیە بۆ ئەم ستافی ئەم ڕادیۆیە بۆ ئارەزوو خان بۆ بەندە حورمەت و ڕێزمان بەخێرهاتنی بەڕێز دەکەن دڵخۆشی خۆیان دەربڕن بەڵام یەکێ لە کۆمێنتەکان دەستخۆشی هەیە بۆ بەڕێز بەڵام گلەیی ئەوەی لە بەڕێزتان هەیە کە جوابی پرسیاری خەڵکی زۆر بە درەنگ ئەدەنەوە لە ڕێی مەسجەوە کە پەیوەندیتان پێوە ئەکەن ئەڵبەتە کۆمەڵە کەسێکی زۆر مامۆستا بەتایبەتی قەڵەمی لاوەکانمان بەڕاستی پێویستیان بە ڕێنمایی ئێوە هەیە بەتایبەتی ئێوە کە لە بوارەکە لە ئێستا توانین بڵێین ئێوە لە ترۆپکان پێویستیان بە ڕێنمایی ئێوە هەیە بۆیە یانی ئەم گلەییانەش ئەکرێ ئەڵبەتە ئێوەیان خۆشەوێت. بە تاکید ئەو گلەیانە لە ڕووی نازەوەیە من نازانم کێ ئەو پرسیارەی کردووە لێرەوە چاوی ماچەکەم زۆریشم پێ خۆشە پرسیارەکەی ڕووبەڕووی خۆم بکردایەتەوە چونکە ئەشێت مقەسیر بووبم کەمتەرخەم بووبم بەڵام خوا ئاگادارە کاک هاشم ئارەزوو خان زەختێکی زۆر لەسەر فەیسبووکەکەم هەیە هەر فەیسبووکیش نییە من لە چەند تۆڕێکی کۆمەڵایەتیە بەشدارم لە چەند گروپێکە لە چەند پەیجێکە لە لەو شتانە یعنی زۆر حزورم هەیە پێ ڕاناگەم لە کاتی خۆیان وەڵام بەمەوە ئینجا ماسنجەریش بە تایبەتی ئەو ڕۆژە کە شتێکت بۆیە یا ئەو دەقە کە شتێکت بۆیەت ئەگەر جواب نەیتەوە بە جارێ دە دوانزە شتی تریتە ئەوە کەوێتە خوارەوە لە بیر دەچێتەوە مەشغەڵەتی ئێستەیش بەڕاستی وای کردووە وەکو ئەڵێ زەمانە کارێکی بەسەر هێناوی ڕووزەرد و خەجاڵەتی لای مەحبوب و خۆشەویستانی کردوین. مامۆستا شعر و یارانی شعر پێویستیان بە تۆیە. سپاستەکەم. هەر هەبیت. گەورەیی خۆیانە. هەڵبەتە مامۆستای لانە خۆشەویست. شەماڵ ببورە بەڵێ. بۆیە ئەم پرسیاری کردووە کێ؟ پێی خۆش بووە لانە با کەشفی کەین چونکە خۆی ڕاستەوخۆ پرسیاری کردووە دیارە مەبەستی ئەوەیە کە لە ڕووی ئەدەبەوە شتێک لە تۆ وەرگرێ ئەگەر پرسیار و وەڵامێکی هەبووە لە نامەکانتا هەر ئەوە بووە. وەڵایی من بە داوای هیوام ئەگەر لە لێبوردنی لێ نووسینا ئەکەم داوای لێبوردنی دەستی لێ هەیە ئەکەم لەو هاوکاری لە بین. هەموو ئەو هاوڕێیانە و لە هەموو ئەو خۆشەویستانەی کە لە ماسنجەرەوە یا لە ڤایبەرەوە لە واتسئەپ لە هەر کام لەمانە تلیگرام پرسیار ئەنێرن یا تەلەفون ئەکەن و نەتوانم لە کاتی خۆیان جواب بەمەوە بە گەورەیی خۆیان بمبەخشن و ئیعتیزاریشم بۆ بێننەوە لەبەرئەوەی کە زۆر زۆر سەرقاڵم لە لایەک بە ئیشی ڕۆژانەوە لە لایەک وەکو عەرزم کردن بەو هەموو گروپەی کە تیایا حزورم هەیە و بەشدارم لەبەرئەوە ناتوانم لە کاتی خۆی ئەگەر نەتوانم جواب بەمەوە ئەبێ بمبورن. مامۆستای بەڕێز تەنها ئێمە نین تەنها کاک جەزای بەڕێز و ڕادیۆی گەڕیان نییە بەڵکو ئەوە بینەر و بیسەرەکانی ئێستانمان ئەوانیش ئیستا پێویستیانە گوێبیستی شعرێکی تۆ بن. لە خزمەتتانام بە چاوان. بە سوپاسەوە. شەوەکەمان شەوی عیرفانییە و منیش ئەو شعرانەی کە ئامادەم کردووە لەم شەوانە ئەو شعرانەن کە موناجات و پاڕانەوە و لاڵانەوەیە. هی مەعشوقێک هی عاشق لە عاشقێک لە بەردەم مەعشوقەکەی خۆیان. پاڕانەوە خوایە گیان هاتم بە ڕووی زەردەوە بە کۆڵێ گوناه ئاهی سەردەوە ڕووم کردە قاپیت ببەخشە بەندە بۆ خۆت ئەزانی تاوانم چەندە دەست مەنێ لە ڕووی ڕەشی سیاهم هەرچەندە نوقمی دەریای گوناهم. دەس مەنێ لە ڕووی ڕەش و سیاهم هەرچەندە نوقمی دەریای گوناهم خوایە ڕەحمی تۆ زۆر و فراوان منی دڵ ڕەش و ئاشنا بە تاوان ئەپاڕێمەوە بە دڵی بە کوڵ بەر لەوەی بچمە ناو خاک و ژێر گڵ. خوایە بۆ خاتر میهرەبانی خۆت بۆ خاتر ڕەحمی بێ پایانی خۆت بۆ خاتر ئیسم و سیفاتی جوانت بۆ خاتر شەوق و نوری قورئانت بۆ خاتر فەجر و زوحا و عەسر و لەیل بۆ خاتر دڵێ لە عەشقی تۆ کەیل بۆ خاتر نزای تەوبەکارانت بۆ خاتر بەفر و تەرزە و بارانت بۆ خاتر دەریا و ڕوبار و کانی بۆ خاتر یادی تۆ بە پەنهانی. بۆ خاتر گوڵ و نێرگز و شەوبۆ بۆ خاتر کەسێ بترسێ لە تۆ بۆ خاتر چاوێ قورئان بخوێنێ بۆ خاتر عەبدێ خشوع بنوێنێ بۆ خاتر نوێژی پیری پشت کۆماو بۆ خاتر سوجدەی گەنج و تازەلاو بۆ خاتر مناڵ بێ باوک و هەتیو بۆ خاتر فەقیر لە ژین خێر نەدیو. بۆ خاتر ناڵەی هەژاری شەکوور بۆ خاتر دڵێ کە پڕ بێ لە نوور بۆ خاتر هەور و پەڵە و بارانت بۆ خاتر چاکەی چاکەکارانت بۆ خاتر پیری پەککەوتەی جێگا بۆ خاتر وێڵی ڕێبواری ڕێگا بۆ خاتر ئەڵقەی زیکری خواناسان بۆ خاتر ئاهی گەرمی کەساسان بۆ خاتر مانگ و ئەستێرە و خۆرت بۆ خاتر ڕەحمی بەرین و زۆرت بێ هیوام نەکەی لە ساحەی مەحشەر لە سای ڕەحمی خۆت من نەکەیتە دەر هەر چەن گوناهی من فراوان بێ لەگەڵ ڕەحمی تۆ نابێ یەکسان بێ. بۆ خاتر مانگی خێر و بەرەکەت پاداشتت بدا بە باخی جەنەت. بەخێر بێیتەوە مامۆستا گیان. ئازیزان دەتوانن بە ژمارە تەلەفونەکانی سفر 771 471 52 64 یاخود سفر 750 727 85 35 پەیوەندیمان پێوە بکەن ژمارە گۆڕەکەکەمان ڤایبەریە دەتوانن ئازیزانی دەروی وڵات پەیوەندیمان پێوە بکەن کۆمێنتێکمان بۆ هاتووە کاک جەمال نەورۆڵی ئەڵێ هەرچەنە من دڵگرانم لە نەبەز پێنجوێنی بەڵام من دڵم سپیە و خۆشی خۆشەویستە کە ئەیبینم چام ڕوون ئەبێتەوە کاک جەمال ئەگەر دڵت سپی بێ خوێنی تیا نییە و نازانم ماوی یان نا ئێوارە نەهات ڕێز و خۆشەویستیمان بۆ ئەو بەڕێزای مەزانین سڵاو سپاسی خۆم ئاراستەی بەڕێزان کاک هاشم و خاتوو ئارەزوو جوان بەخێرهاتنی مامۆستای بەرز و مەزن مامۆستا نەبەز پێنجوێنی ئەکەم هیوای سەرکەوتنی بۆ دەخوازم دەڵێم خودایە بێ ئاگاین لەوەی چەند دەژین بۆ ناز بەسەر زەویدا بکەین کە مەنزڵگای کۆتاییمان ئەوێیە ئیلاهی. ئەمە دیارە لەسەر یەکێک لە شعرەکانی تۆ ئەویش وەکو وەڵامدانەوەیەک. دەستەکانتان خۆش بێت سپاس بۆ هەمووتان. سوپاس بۆ کاک جەمال لێرەوە ڕێز و حورمەت و خۆشەویستی خۆمی پێشکەش ئەکەم وەڵایی حەقی گلەیی هەیە کاک جەمال چونکە جارێک بۆ کارێک ڕای سپاردم لە ڕاستیا عوزرم هەبوو کە نەمتوانی کارەکەی بۆ جێبەجێ بکەم کاک هاشم لە نزیکەوە ئاگادارە زۆر ئیعتیزاریشم بۆ هێنایەوە لێرەوە هەتاوەکو حزوری سڵاو و خۆشەویستی خۆمی پێشکەش ئەکەم و ئاواتەخوازم بە گەورەیی خۆی بمانبورێت. بەڵام ئێمە هەر ئەومان مامۆستا دەسەڵات. تا ئەڵێ چەند عاجزم بەڵام سەدبارەی خۆشەویستیم هەیە. ئەوەش هەر بەڵگەی گەورەیی خۆیەتی. هەر هەبیت مامۆستا گیان تۆ لە سەرەتای نووسینتا زیاتر لەسەر ڕێچکەی ئازاد شعرت نووسیوە بەڵام لەم دوایانە زیاتر ڕێچکەی کلاسیکت گرتۆتە بەر بۆچی؟ ئەو گۆڕانکارییە حاڵەتێکی ئاسایی و تەبیعییە بەسەر هەر شاعیرێکا بێت. شاعیر هەبووە هەر لە قاڵبی کلاسیکا نووسیوێتی، بەڵام کاتێک کە تەمەنی بەرەو هەڵکشان ڕۆیشتووە گۆڕانکارییەک لە شکر و لە فکر و لە شیعرەکانیا دروست بووە. منیش سەرەتای شیعر نووسینم لەبەرئەوەی زۆر قووڵ بووبوومەوە لە شیعرەکانی مامۆستا جەمال غەمبار و شێرکۆ بێکەس و مامۆستا عەبدوڵڵا پەشێو و هەڵبەتە شێرکۆ یادی بەرز ڕائەگرین. خوای گەورە لێی خۆش بێت. تێکەڵی ئەو شاعیرانە بووبووم، حەسیب قەرەداغی، تەئسیراتێکی زۆریان لەسەرم هەبوو. منیش ڕێچکەی ئەوانم گرتبوو، شیعری ئازادم ئەنووسی، هەر بۆ یەکەم بەرهەمیشم، خەزانی خۆزگە، لە ئەلفەوە بۆ یائی، شیعرەکانی شیعری ئازادە و بە دوای ئەویشا هەر بەردەوام شیعری ئازاد و ئێستەیش هەر ئەینووسم شیعری ئازاد، بەڵام دواجار هەستم کرد ئەوەی کە وەڵام بە ڕۆحی من ئەیاتەوە، ئەوەی کە وەڵام بە خواستی ناو دنیای شیعری من ئەیاتەوە شیعری کلاسیکە و ئەوەندەیشی کە بزانم دۆستان ئەوەم لێ داوا ئەکەن، پێیان خۆشە بە کلاسیک بنووسم. شیعری کلاسیک لە ئێستا و لە ڕابردووە وەکو خۆی ماوەتەوە، ئایا پێویستە وا بمێنێتەوە؟ هیچ یاسایەک هەیە دەستکاری نەکرێ؟ پێویستە دەستکاری کرێ؟ لەگەڵ ئەمڕۆیە هیچ گۆڕانکاریەکی هەیە بەڕای تۆ؟ پرسیارێکی زۆر شیعری جوانە. کلاسیک لە حوجرە و لە شاردا. جوانە جوانە پرسیارێکی جوانە هەڵبەت نەک بۆ شیعر من قەناعەتم بە گۆڕانکاری هەیە چونکە ئەو جیلە و ئەو نەوەی کە لە ئێستایا ئەژی لە هەموو ڕوویەکەوە گۆڕانکاری بەسەر فیکر و ئەندێشە و خەیاڵ و زاکیرە و هەموو شتێکیا هاتووە پێویستە هەر کەسێ دەستی یایە هەر کارێک یانی تەنانەت ئەم ڕادیۆیش کە ئێمە تیایا دانیشتووین و حزوورمان هەیە و بەرنامە ئەکەین ئەگەر بێت و بە وەکو ساڵەکانی 80 بەرنامە تۆمار بکات وەکو ساڵەکانی نەوەدەکان بەرنامەکان پەخش بکات پێم وایە گوێگری نابێت بەو شێوەیە بۆیە پێویستمان بە update کردنەوە هەیە پێویستمان بەوە هەیە ڕۆژانە ئێمە خۆمان نوێ بکەینەوە ئێمە ئەگەر هەر لە ڕابردووە بژین ڕابردوو ئێمە مەکتەبێ و کتێبخانێکی زۆر گەورەمان لە شیعری کلاسیکا هەیە، ئەو کاتە خوێنەری ئێستە پێویستی بەوە نابێت بێت شیعری نەبەز پێنجوێنی بخوێنێتەوە، شیعری بەڕێزتان بخوێنێتەوە، ئەگەر هەر بە ڕیتمە کۆنەکە بڕۆی. ئەو update کردنەوە و ئەو خۆ خۆ گونجاندنە لەگەڵ ڕۆژگارا زەمەن لێمان داوا ئەکا، خەڵک لێمان داوا ئەکا. پێویستە ئێمە لە هەموو ڕوویەکەوە گۆڕانکاری بەسەر شیعرەکانمانا بێنین هەموو جارێک شتم وتووە ئێستەش دووبارەیەکەمەوە ئەگەر فەزڵی نووسینی شیعری کوردی بۆ نالی بگەڕێتەوە ئەوا فەزڵی نووسینی شیعر بە زمانی کوردی پەتی بۆ مامۆستا هێمن ئەگەڕێتەوە بۆیە مامۆستا هێمن موکریانی هیچ کات ناوی کەمتر ناهێنرێ لە مامۆستا نالی هەمیشە لە پاڵ نالیا ناوی مامۆستا هێمنیش پێویستە بوترێت چونکە گۆڕانکارییەک و گۆڕانکاریی بەرجەستەی لە فۆر لە شێوازی نووسینی شیعری کوردی لە زمانی حوجرەوە بۆ زمانی باوی سەردەم و بۆ زمانی ناو خەڵک گۆڕانکاری بەسەرا هێنا بۆیە ناوی هەمیشە بەرز و درەوشاوەیە پێویستە لەسەر ئێمەی شاعیریش بەردەوام لەگەڵ جیلی خۆمانا ئێمە هەڵسوکەوتەکەین دانیشتنەکەین بەریەکەوتمانە لەگەڵ جیلێکا هەیە ڕەنگن لەو زمانی حوجرە و زمانە عەرەبیە تێنەگا پێویستە ئێمە جارێکی تر سەردەم سەردەم سەردەمی ئەوەیشە بەڕاستی چۆن شاعیرانی پێش ئێمە وەکو عەرزم کردن نالی زمانی شیعری شیعر نووسین بە فارسی و بە عەرەبی کرد بە کوردی ئەو گۆڕانکاریی دروست کرد ئێمەش ئەبێ جارێکی تر گۆڕانکاریی تر دروست بکەین و نابێ هەر بە ڕیتمەکەی ئەوانە بڕۆینەوە. دەستەکانت خۆش بێ زۆر سپاست دەکەین. مامۆستای بەڕێز کۆمەڵە وشەیەک هەن وەکو کۆد و ڕەمزێک لە شیعری عیرفانیا بەکارئەهێنرێن وەکو ساقی وەکو لەیلا وەکو پرچ حەزەکەم بەڕێزت بە حوکمی وی بەڕێزتان زیاتر کلاسیک ئەنوسن ڕوونکردنەوەیە لەسەر ئەم بابەتە بدەن لەسەر ئەم کۆد و ڕەمزانە بدەن کە ڕەنگە زۆر کەس لە ڕاڤەی ئەم دەقانە بە هەڵەدا بچێت. بەڵێ بە تەئکید شیعری کلاسیک گرنگترین خاڵی یا با بڵێین پایەی ئەساسی شیعری کلاسیک بەندە لەسەر ئەو کۆد و ڕەمزانەی کە لە ناو شیعرەکانیانا بەکار هاتووە. لە شیعری کلاسیکا زۆربەی زۆری وشەکان ڕەمزن. ئەم ڕەمزانە نابێ ئاشکرا بکرێت. کە ئەڵێم نابێ ئاشکرا بکرێت بۆ ئەوەی هەمیشە خوێنەر عەوداڵ بێ بە دوای کەشفکردنیانا. ئەگەر شاعیر بێت ئەوەندە ئاسانکاری کا بۆ منی خوێنەر، ڕەمزەکە یا کۆدەکە بخاتە دەستم بڵێ ساقی لێرا مەبەستم ئەوە بووە زوڵف و پەرچەم مەبەستم ئەوە بووە چاو مەست و کلی چاو و ئەم شتانە مەبەستم بووە ئەو کاتە من پاڵی لێ ئەیەمەوە ڕەنگە چێژێکیشی نەمێنێ هەمیشە بۆیە ئەبێت لە خولیای دۆزینەوەی ئەو وشانەیا بم بزانم ئەم شاعیرە بە چ نێتێک ئەم وشەی بەکار هێناوە ئەگەر وام کرد دەقەکە هەمیشە زیندووە چونکە بۆچی من چۆن لێی تێئەگەم وا ئەیخوێنمەوە تۆ چۆن لێی تێئەگەی وا ئەیخوێنیتەوە. شاعیرێک کە شیعرێکی بۆ مەعشوقەکەی خۆی نووسیوە، کەسێک کە لە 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 جانبی عیرفانا قووڵ بۆتەوە، یەت ڕاڤەی ئەکا بۆ حاڵەتەکەی خۆی. کەسێکیش کە مەعشوقێکی هەیە، ڕاڤەی ئەکا بۆ حاڵەتەکەی خۆی. لەبەرئەوە بێ. ئەم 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 کۆد و ڕەمزانە هەمیشە بمێنن نابێ کەشف بکرێن کاتێک کە کەشف کرا سیحری گرنگی ئەو وشانە بەتاڵە بێتەوە ئەو شعرە بەتاڵە بێتەوە یعنی خاڵی ئەبێتەوە لەو بەهایی کە بۆی نووسراوە. دەستەکانت خۆش بێت. دەستت خۆش مامۆستا. سپاس. ئەچینە لای بەرنامەیەکی تر. لە خزمەتتانام. سپاس. کە من ڕۆژێ دڵی کەیلی ئەوینداریم بە دڵ بەردا، خەیاڵم وا نەبوو هەرگیز لە من جارێکی دڵ بەردا. بە گۆشەی چاو دڵی لاسی کەمەنکێش کرد غەزاڵ تاکوو لە ڕێی ئەو ئاگری عەشقی لە خەرمانی تەمەن بەردا. کە شیرین عومری شیرینی لەگەڵ ژینی ببەخشێ پێ، ئەبێ فەرهاد بکا سەرفی حەیاتی خۆی لەگەڵ بەردا. لەسەر سەفحەی دڵی مەجنوون بە تەنها ناوی لەیلا بوو، لەبەر زۆری مەحەببەت بوو بە شێتی دای بەسەر هەردا. وەرە دولبەر وەرە دولبەر دەبا پێک بێین بە نەقدی سەر بدە مەیلت دڵم مەشکێنە بەم سەودا کە سەودایە لە نێو سەردا لە بازاڕی ئەوینداری گرانە نرخی کاڵای مەیل لە بازاڕی ئەوینداری گرانە نرخی کاڵای مەیل بەڵام بۆ عاشقی کڕیار لە لای هەرزانە گەر سەردا. هەتا کەی عومری پێنجوێنی بەدەم ئازاری کەم مەیلی بە حەسرەت چێ لەگەڵ ژان و خەم و ئاهی دڵی سەردا دەست بێنە بسازین با دڵ و دڵداری یەکتر بین نەهێڵین ناحەزی بەدکار لە ئەم سازانە دەست وەردا. زۆر سپاس. بەڕاستی دەمێکە گوێمان لە شعری ئاوەها بەتام و تەڕ و تازە و بەچێژ نەبووە. بەقوربان. زۆر زۆر بەخێر زۆر سپاس بۆ گەورەیتان. دیارە پەیوەندیەکمان هەیە و کەمێک بانکە کێشەی تایە جارجار باشە و جارجار بانکە نامێنێت شعرت بۆ بارین و ئارین و کەژین هەیە بەڵێ ساڵە پەیوەندیەکە ئامادەیە ئامادەیە پەیوەندیەکمان لەگەڵە بەڵێ فەرموو وا مەزانە ئەمە شەو هاتی و لە دیدارت هێندە پڕم یا هەمیشە وا تێبگەی کە ڕقم لێتە بۆیە گوڵم لە من گەڕێ تێر سەیرت کەم با چرکەیەک لێم هەڵنەسێ کە بە تەمەنم بتبینم تامەزرۆی سەر هێندەی ترم. ئەمشەو و تێکڕای شەوەکانتان پڕ بێ لە ئارامی و بەختەوەری. شەوی تۆش پڕ بێ لە ئارامی گیانەکەم سڵاوت لێ بێ. سپاستاکەم. سڵاو لە ئێوە و لە مامۆستا هاشم و لە مامۆستا نەبەز پێنجوێنی. زۆر دەست سپاس. خۆشیتان لێ دەکەم بۆ بەرنامەی جوانە. زۆر خۆشحاڵم کە سپاس. بۆ یەکەم جار بەشدارە بووم لەگەڵتان. خۆشحاڵتر بووین گیانەکەم بەڵام ناوتمان نەزانی. سۆزدار. سۆزدار؟ بەڵێ گیان. لە کوێوە؟ سلێمانی؟ نا بناری چیای سەفین. لە سەفینەوە سڵاو و بناری ڕێز و چیای بەڵێ سەفین گیان. خۆشەویستیمان درود و ڕێز. بۆ تۆ و لێرەوە هەتا سەفین. زۆر سوپاس منیش سڵاوم بۆ ئێوە لێرەوە تا سلێمانی. سپاست دەکەین. زۆر سوپاس خاتونی بەڕێز چیت هەیە بۆ میوانەکەمان مامۆستا نەبەزی خۆشەویست کە ئەمشەو میوانە لامان کە ئەمشەو بە شعرە زۆر جوانە عیرفانەکانی ئاوپرژێنی ڕۆحمانەکان بەڕێزتان چیتان هەیە بۆ میوانە قەدرگرانەمان؟ زۆر سوپاس سەرەتا دەستخۆشی لە تۆی بەڕێزیش ئەکەم سوپاس. دەستخۆشی لە مامۆستا نەبەز زۆر پێنجوێنی ئەکەم سپاس. بەڕاستی شعرەکانی زۆر زۆر ناوازەن و زۆر تەئسیرین من دوو پرسیارم لە مامۆستا هەیە. فەرموو. پرسیار یەکەم ئەوەیە حەز دەکات ساڵێک یا سات و وەختێک لە ژیانی دووبارە ببێتەوە. بەڵێ. پرسیاری دووەمیش کە غەمگین دەبێت دەنووسێت یان کە دەنووسێت غەمگین دەبێت؟ جوانە دەسەکانت خۆش بێت هەر زۆر بژیت. سوپاستان دەکەم. سوپاس بۆ تۆ گیانەکەم خۆشحاڵ بووین خواتان خوا لەگەڵ خۆشحاڵ بێت. بن. پرسیاری دووەمی جوان بوو. پرسیارێکی بە تاکید پرسیار یەکەمی حەز ناکات چ ساتەوەختێک لە ژیانیا دووبارە بێتەوە بەداخەوە وەکو هەر تاکێکی کورد زۆربەی زۆری تەمەنمان لە ناو ناڕەحەتی و میحنەت و ئازار و چەرمەسەری دنیایا بەسەر بردووە یانی ئەتوانین بڵێین ڕۆژە ناخۆشەکان ئەوەندە زۆر بووە لە ژیانی هەر تاکێکمانا ڕەنگە ئەگەر حەز بە دووبارە بوونەوەی نەکەین شتێکی وا نەمێنێتەوە لە ژیانمانا هەر لەبەر ئەمەیشە شاعیران کاتێک کە ئەنووسن زۆر جار ئەوەمان پێ ئەڵێن ئەڵێن بۆچی خەم و مەراق بەسەر شیعرەکانتانا زاڵە، لە تەعبیرەکانتانا زۆر پەنا بۆ خەم و بێزاری و نیگەرانی و بێتاقەتی ئەبن، دیارە هەمووی هی ئەو ژیانە ناڕەحەتییە کە بەسەرمانا هاتووە و تێپەڕیوە. ئێستا ڕەنگە نەتوانین بزات ئەوانە دووبارە بکەینەوە کە ئەوانە بێنمەوە یادی خۆم کە حەز نەکەم دووبارە بێتەوە لە ژیانما. سەبارەت بە پرسیاری دووهەم وتی حەز کاتێک کە ئەنووسێ غەمگین ئەبێت یا کاتێک کە غەمگین ئەبێ ئەنووسێ. سەبارەت بە نووسینی شیعر هیچ کات بۆ شاعیر دیاریکراو نییە کە بوترێ شاعیر لەم حاڵەتە، بۆ نمونە لە حاڵەتێکی کۆمیدیا ئەنووسێ، لە حاڵەتێکی دڵخۆشیا ئەنووسێ یا لە حاڵەتێکی تراژیدیا ئەنووسێ. بەڵکو ئەو دەقەی کە ئیلهام یەخەت پێ ئەگرێ تۆ مەحکومی بە نووسین ناتوانی نەنووسیت. یانی کاتەکان ئەتوانین بڵێین کاتێک لە ژیانی شاعیرا نییە بۆ نووسین، بۆ وەڵامی پرسیارەکە، بەڵام حاڵەتێکی تایبەت هەیە بۆ نووسین. ئیتر حاڵەتەکە شەو بێ، ڕۆژ بێ، حاڵەتێ بێ بەسەر شاعیرەکەیا هاتبێ. مامۆستا بەڕێز شعر ئیلهامە لای بەڕێزتان؟ بەڵێ بە تاکید شعر ئیلهامە. ئەگەر شعر ئیلهام نەبوایە زۆر کەسێک هەیە شارەزایەکی زۆر زۆر قووڵ و گەورە و فراوانی لە لە بواری ئەدەب و ڕۆشنبیری و هونەری شعرا هەیە بەڵام ناتوانێت بنووسێت. بەڵێ ئێمە لێکۆڵ لێکۆڵەرمان هەیە لە لە مێژوویانی کتێبیان نووسیوە بە چەندین بەرگ لەسەر شعر حەتتا ڕەخنەگر بوون بەڵام خۆیان دێڕە شیعریان نییە. هەر بژیت هەستت جوان بێ. پەیوەندیەکی تەلەفۆنیمان لەگەڵە کاک هێمن چوارباخی لە ئەڵمانیا. کاک هێمن سڵاوت لێبێ. سڵاوتان لێبێ ئێوارەتان باش شەوتان لای ئێوە شەو باش لای ئێمە هێشتا ئێوارە ئەم کاتتان باش. نزیکن لە یەکتریەوە هەردووکی باش. زۆر سپاس دەکەم بەخێراتنی مامۆستای بەرز و بەڕێز دەکەم دەستخۆشی دەستخۆشی تەواوی بەرنامەکەتان لێکەم بەڕاستی دەستخۆشی بۆ جەنابتان بۆ مامە جەزای ئازیز بۆ دامەزرێنەری ئەم ڕادیۆ جوانە بەڵام بەڕاستی ڕادیۆی گەڕیان گوناحە بەڕاستی ئێستا ئەوەی کە ناوی بنێم ڕادیۆی گەڕیانە بێ بنووسرێ بەڕاستی گەیاندنی هونەری نەتەوەی نەتەوە بەڕاستی ئەوەی کە لەم ماوەیە ڕادیۆی گەڕیان ئەنجامی دا بە بە تەواوی تیڤیەکان کە بە فەدە پاریان بۆ سەرف ئەکرێ کە بە کۆمەڵێک کارمەندی خۆبەخشی ڕادیۆی گەڕیان ئەیکەن بە هیچ تەواوێکی تیڤیەکان نەیان کردووە و بەڕاستی ئەو شعرە جوانانەی ئەو شعرە جوانانەی مامۆستا ئەم ئێوارەیە سەرنجێکی زۆری ڕاکێشام، تازە بانگی فەرمووە لای ئێمە هێشتا ڕۆژووم نەشکانبوو لەبەرەی کە بتوانم گوێ بیستی شعرە جوانەکانی مامۆستا بم زۆر بەڕاستی سوپاس زۆر سوپاس. ئەوەی کە لە مامۆستا ئەیبینم تەنها مامۆستا نییە پێنجوێنی سەرکەش دەیان کەڵەپیاوی وەکو مامۆستای دروست کردووە هیوادارم هەموو پێنجوێنەکان سەربەرز و سەرفراز بن بۆ تەواوی بینەر و گوێگری ڕادیۆی گەڕیان دووبارە و سەدبارە من هیچی کەم نیە جگە لە دەست خۆشی دەست و چاوی ئێوەش ماچەکەم دەستان خۆش بێ هیوادارم بەردەوام بن لە بەرنامە جوانەکانتانا و کاتێکی خۆش. دەستەکانت خۆش بێت سەرچاوەکان دەستت خۆش بێ کاک خۆشحاڵ ئابیر بووین. گیان زۆر سوپاس زۆر سوپاس سوپاس بۆ ئەو بۆ تۆ. هەموو لوتف و دەربڕینی هەستی خۆشەویستیە بەڕاستی گەورەو کردم چاوو دڵم ڕوون بوو لێرەوە هەتاوەکو حزورت خۆشەویستی خۆمت پێشکەش ئەکەم کاک ئابیر گیان. پەیوەندیەکی ترمان لەگەڵە شەکوان شێو شەکوا گیان سڵاوت لێبێ دوو ناوت هەیە بێ بڵێم سێ ناوت هەیە لێمان تێکەچێ سڵاوت لێبێ. سڵاوی خوای گەورە لە ئێوە و لە بەرنامە جوانەکەتان. زۆر بەخێرهاتنی مامۆستای بەڕێز دەکەم. زۆر سوپاس. جوانترین و ئارامترین و هێمنترین جوانی تارمایی پێشکەشی ئێوەی بەڕێز و مامۆستای مەزن و بەڕێز دەکەم. زۆر بەڕاستی سوپاس. بەرنامەکەی ڕازاندەوە. زۆر خۆشحاڵین کە ئەو مامۆستا بەرز و بەڕێزە بینین لەوێ. هیوادارم ان شاءاللە هەمیشە بۆ خوای گەورە بەردەوامی پێ ببەخشێت تەمەنی درێژ بێت. ئیستیقامەی پێ ببەخشێ لەسەر شیعر و نووسینە جوانەکانی. بەڕاستی ئێمە هەموو خۆمان بە قوتابی ئەوە زانین. هیوادارم گەورەیی ئیشەڵڵا خوای خۆتانە گەورە حەدم درێژی نییە تەمەنی پێ خاتوون گیان ببەخشێت. زۆر سپاست دەکەم. من پرسیارێکم هەیە لە مامۆستا ئەگەر فەرموو. ئیزنم بدەن. بەڵێ فەرموو. من دەڵێم ئایا مامۆستا شیعر چی پێ بەخشیوە و ئەی ئەزموونێکی زۆر زۆری هەیە و لە تەمەنی منداڵیەوە خاوەنی ئیلهامی شیعر و نووسین بووە، چی لێ سەندۆتەوە و چی پێ بەخشیوە؟ تا چەندێک دەوروبەرەکەی هەوڵی داوە دەوروبەرەکەی ببنە شاعیر؟ ئایا تەئسیری بووە لەسەر دەوروبەرەکەی کە جێگرەوەی بێ لە دوای خۆی؟ پێم خۆشە بزانم شیعری کلاسیکی بەخشیوە بە دەوروبەرەکەشی، چونکم کلاسیک تۆزێ زەحمەت و ناڕەحەتە، ئێمە ناتوانین لە وجودی ئەوان تێبگەین، لە وجودی کلاسیکی ئەوان کەمتر زۆر نا. زۆر سپاس خاتوو لە شەهید کۆتاییا دەست خۆش. سپاسی ئەکەم و ئینشەڵا ئێوەش بەردەوام بن ئاوا هەمیشە ئەو نموونە جوان و گەشانە بێننە تاریکی شەوەکانەوە بۆی ڕووناکی ببەخشێ بە دەوروبەرمان ان شاء اللە دەست خوای زۆر گەورە خۆش پشت و پەناتان سپاس بێ و خواتان لەگەڵ پشت و ئازیزان. پەنای تۆش بێ خوات زۆر لەگەڵ بێ سپاس بۆ سەرچاوەکان پەیوەندیەکەتان. خۆشحاڵ ئەڵبەتە بین بە پەیوەندیەکەت. مامۆستای بەڕێز پرسیاری دووەمیان ئەتوانین بەو شێوە ئاڕاستەت بکەین بەڵێ. زۆرێک لە قەڵەم بەدەستەکانی ئەمڕۆ کە شعری کلاسیک دەنووسن ئاشنایەتێکی ئەوتۆیان نییە بە کێش و سەروا، ئایا بەڵێ. بەڕێزتان وەکو مامۆستایەک چیتان کردووە بۆ ئەوەی ئەو بەڕێزانە ئاشنا بکەن بە کێش و سەروا یان بە چۆنێتی نووسینی شیعری کلاسیک تا بتوانن بە شێوەیەک بنووسن بە شێوەیەکی دروست بنووسن ئەڵبەتە ئەوە لای بەڕێزتان ڕوونە کە حەتمەن یاسا و ڕێسای تایبەتی خۆی هەیە. دەست خۆش بێ زۆر سوپاس بۆ ئەو خاتوونە بۆ خوشکی بەڕێز و خۆشەویستم بەڕاستی گەورەو کردم من وەکو ئەڵێ بەم زمانە کۆڵەی خۆم ناتوانم سپاس و ستایشت بکەم دەستت خۆش بێ پێش ئەوەی کە پرسیارەکەی بەڕێزت و ئەو خاتونە وەڵام بەمەوە پرسیارێکی تری کرد کە شعر چی پێ بەخشیوم یا چی لێ سەندوومەتەوە بە یەک دێڕ ئەگەر بتوانم دەربڕینەکە دروست بێت و تینوێتی وەڵامەکەی تۆ بشکێنێت بە یەک دێڕ ئەڵێم هەرچی جوانیەک لە دنیایە کە ئەیبینم شعر پێ بەخشیوم شتێک شک نابەم جوان بووبێت لە منا بەرجەستە بووبێت و سایەی شیعری بەسەرەوە نەبێت، شیعر هەموو جوانێکانی دنیای پێ بەخشیوم، ئەوەیشی کە لێی سەندوومەتەوە بەڕاستی ئەو کاتانەیە کە زۆر زۆر بێتاقەت ئەبم پەنا بۆ قەڵەمەکەم ئەبەم و شیعرێک ئەنووسم، ماڵی شیعر ئاوا بێ کە دوورم ئەخاتەوە لەو لەو کاتە زۆر ناڕەحەتانە. ئەگەر بێت و شاعیر ئەو دەردە دڵانەی خۆی لە ڕێگەی نووسینەکانەوە نەنووسێت، بێگومان ڕەنگە ئازارێکی زۆر پەنگ بخواتەوە لە دەروونیا و دواجار تووشی سترێس و بێتاقەتی و ناڕەحەتییەک بێت. سەبارەت بە بەشی دووەمی پرسیارەکە کاک هاشم، مەعلوومی جەنابتە، جەنابیشت شارەزاییەکی باشت هەیە لە ئەدەبیات و شیعرا، هەموو شتێک، هەموو کایەیەکی هونەری، هەموو کایەیەکی ئەدەبی، هەموو شتێک لە ژیانا، یانی تەنانەت ئەو ڕادوێ، تەلەڤیزیۆن، ڕێگەوبان و هاتوچۆ، هەموو شتێک یاسا و ڕێسای تایبەت بە خۆی هەیە. ئەگەر ئەوان هەیانبێت شیعر ئەولاترە کە هەیبێت. چونکە شیعر لە ئێستایا هەموو کەسێک کە پەنای پێ ئەبات و ئەینووسێت و دەردە دڵەکانی خۆی لە لە چوارچێوەی کۆمەڵێ وشەیا دائەڕێژێت ئەمانە نابنە شیعر. شیعر بەڕاستی هونەرێکی بەرز و باڵایە. من لێرەوە یانی بە فرسەتی ئەزانم بڵێم ئەو ئەو کەسانەی کە شارەزاییان لە نووسینی شیعری کلاسیکا نیە بەو مەعنایی نا نا نازانن کێش چییە، بڕگە چییە، نازانن سەروا و ئەو شتانە چییە، نەنووسن باشترە ئەگەر بەزەیان بە خۆیانا نایەتەوە بەزەیان بە ئەدەبیاتی میللەتەکەیانا بێتەوە بەڕاستی ئێمە ناکرێ بڵێین لە ڕابردووە مێژووی ئەدەبیاتی گەلەکەمان نالی پێ بەخشیون بەڵام لەم سەردەمان نەتوانین کەسێکی تر ببەخشینەوە بە جیلی دوای خۆمان قەرزارە بین. قەڵەم بەدەستە لاوەکان چی بکەن بۆ ئەوەی ئاشنایەتیان هەبێ بە چۆنێتی نووسینی زۆر شیعر؟ بخوێنن زۆر بخوێننەوە بەڕاستی خوێندنەوە من هەمیشە وەکو یەک شت تەعبیرم لێ کردووە وەکو خاک وەکو زەوی ئەگەر تەماشا بکەیت بەردەوام بارانی لەسەر ئەبارێ ئەم بار ئەم ئەم زەویە لە خۆیان ئەم بارانە هەڵ ئەگرێ هەڵ ئەگرێ هەڵ ئەگرێت تا لە لە کاتێکی دیاری کراوە بە هەورە بروسکەیەک و ئەتەقێتەوە هەموو کانی و کانیاوەکانیش تێر تێرەکان لە خۆیان لە ناوسکی خۆیان کەسی خوێنەریش ئاوایە بەردەوام بخوێنێتەوە مەعریفەی قوڵ وەربگرێ بەردەوام فکر وەربگرێت ڕۆژێک ئەزانیت ئەتەقێتەوە ئاگای لە خۆیشی نییە و بە ڕاست و بە چەپا ئەنووسێت. بارانە گوڵێکیش سەوزەکا. بەڵێ بەڵێ بە تاکید بە تاکید ئەگەر وا نەبێ ناتوانێت. باشترین هاوڕێیە بە بۆ هەموو تاکید. نووسەرەکان ئەوانەشی کە پێیان خۆشە لە بواری نووسینا ئیشێک یان شتێکیان پرسیارێکی هەبێت. تریشی کرد عەفو با بۆی مافی فەرموو. نەخۆین وتی تا چەند توانیوتە جێگرەوەیەک بۆ خۆت دابنێیت وەڵا وەکو پێشتر باسمان کرد شیعر بەڕاستی هونەرێک نییە ببەخشرێت یانی ئێستا من بڵێم وەرە با فێری فڵان شتت کەم ئەبێ خۆی بونیەتی ئەو ئەو کەسە وا هەڵکەوتبێت بەهرەی شیعر نووسینی تیا بێت ئەو کات تۆ ئەتوانی دەستی بگریت یانی ئێستا ناتوانی بڕۆی لە بازاڕ لە قوتابخانە لە فەرمانگەیەکا دەستی کەسێ بگریت بڵێ وەرە با فێری شیعرت بکەم. شەکوە مەبەستی ئەوە بوو کەسێک ویستبێتی لە بواری شیعری کلاسیکیە تۆ ببی بە مامۆستای ئایا فێرت زۆر کردووە؟ زۆر هەبوون هەڵبەتە من حەدم نییە هیچ کات خۆم بە مامۆستا نازانم و بە قوتابی و شاگردی هەموو ئەو بەڕێزانە ئەزانم بەڵام بەردەوام ئەوانەی کە ئەنووسن هەڵبەت لە گەورەیی خۆیانایە کە من بە گەورە ئەزانن پرسیار ئەکەن تەلەفون ئەکەن مەوعیدی یەکتر بینین دائەنێن بابەتم لێ وەرەگرن پرسیارم لێ ئەکەن و ئەو شتانە ئەو گەورەیی خۆیانە منیش ئەوەی کە توانیبێتم لەو زانیاریە متەوازعەی خۆم ڕەزیل نەبووم چروک نەبووم دەستکراو دەست ئاوەڵە و بەخشیومە. دەستت دڵ کراوە بی هەمیشە پەیوەندیەکی ترمان لەگەڵە لێوان لێوان گیان سڵاوت لێبێ. باش دادە ئارەزوو گیان. گیانەکەم سڵاوت لێبێ سەرچاوەکانم. سڵاو لە تۆ و لە میوانە بەڕێزەکەت و لە هاوکارانت خۆشحاڵم کە ئەوشەو لەگەڵتان بەشدارم گوڵەکەم. سپاست دەکەین ئازیزم ئێمە خۆشحاڵتر بووین. زۆر سپاس خاتوو فەرموو لێوان. لێوان گیان چیت هەیە بۆ ئێمە بۆ بەرنامە بۆ میوان؟ زۆر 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 بەخێراتنی ئەو میوانە بەڕێزە دەکەم کاکە نەبەز پێنجوێنی زۆر سپاس. خوازیارم خامە و قەڵەمی هەمیشە جوان و هەمیشە پڕشنگدار بێ بەڕاستی کە گوێم لە تێکستەکانی گرت بەڕاستی بە مانای کەلیمە شاعیرێکی زۆر زۆر مەزنە. زۆر سوپاس جا تۆ خاتون گوێت گیان. لە شعرە سۆزدارەکانی نەبووە. هەرچەندە ئەو لەو مانگە مانگەش پیرۆزە لەوانەیە کاکە نەبەز شعرەکانی تایبەت بێ بۆ مانگە بێگومان. بەڕاستی دەستخۆشی لێ دەکەم. پرسیارێک بۆ میوانە بەڕێزە فەرموو. زیاتر وەکو ڕێچکەی خۆی دەگریان بە چ شاعیرێک سەرسامەوە یان ڕێچکەی چ شاعیرێک دەگرێت گەو پرسیار ڕووبەڕووی کەیەوە. زۆر باشە دەستەکانت خۆش بێ. جا گەر دەرفەتێکیش هەبێ نووسینێکی خۆمتان پێشکەش دەکەم لەسەر مانگی ڕەمەزانە خوازیارم خۆشحاڵە بین مەبەستان بێت. فەرموو. مانگی پیرۆز مانگی ڕەمەزان یاخوا بەخێر بێیت ئەی مانگی قورعان میوانی پڕ نوڕ ڕەحمەتی خودا بێبەشمان نەکەی لە حەمد و سەنا نوری چاوەکەم بەخێر بێیتەوە دڵ و دەرونمان ئارام ئەکەیتەوە مانگی پیرۆز مانگی دڵخۆشی بۆ باوەڕداران شیفای نەخۆشی سی ڕۆژی تەواو کۆ دەبینەوە پاشێوان لە خەو هەڵئەستینەوە پاداشتی خودا بەدەست دەهێنین نەفسی غەدارمان بە دڵ دەمرێنین نوری دڵەکان مانگی ڕەمەزان یاخوا بەخێر بێیت بۆ موسڵمانان بۆ موسڵمانان. دەستەکانت خۆش بێ و قەلەمت دەست خۆش ڕەنگین خاتوو لێوان سپاست دەستت خۆش بێ دەکەین. زۆر سپاس. دووبارە زۆر خۆشحاڵم بووم شەوێکی خۆش و کاتێکی خۆش بە ئێوە لە شەعر و لە خۆشی بەجیتان دێڵم کاتەکی خۆش. کاتێکی خۆش بۆ تۆش زۆر گیانەکەم سپاس دەستت سەرچاوەکانم. خۆش بێ. پێشتر پرسیارێکم کرد سەبارەت بە مناڵەکانت. بەڵێ. هەموو کەس مناڵی خۆی خۆش لا خۆشەویستە تایبەتە هەموو ژیانی تەرخانەکا بەڵام پێم خۆشە بزانم هیچ تێکستێکت هەیە بۆیان. بەڵێ هەموو ساڵێک لە ساڵیادی لەدایک بوونیانە هەر لەدایک بوونیان ئەو خۆی شعرم پێشکەش کردوون و لە ساڵیادی لەدایک بوونیان و هەنێ موناسەبەی تایبەتیشە بۆ شعرم بۆ نووسیون. هەوڵ نایەی هەموو ئەو نووسینانەی تایبەتن بە ڕۆڵەکانت بیانکەیتە کتێبێکی جوانی مناڵانە؟ وەڵاهی ئەخوازم کە بتوانم شتێکی وا بکەم بەڵام لەناو دیوانەکەما زۆربەی ئەو شعرانەی تیا هەیە ئەگەر دیوانەکە چاپ بکرێت ئەو شعرانە مەوجودن تیایا. هیوادارم توانی جیای بکەیتەوە ببێ بە بەرهەمێکی ئەو تەواو لە بەرهەمانەی جوان. دیوانەکە پۆلێن کراوە بەسەر چەند بەشێکا، یەکێ لەو بەشانە تایبەتە بە مناڵان، زۆر باشە ئەم هەر شعرانەشی تیایە. دەستەکانت خۆش بێ. پرسیاری خاتوو لێوان وەڵا نازانم بیرم چووە چی بوو پرسیارەکەی؟ پرسیاری خاتوو لێوان بەڕێزیان ئاماژەیان بەوەدا ئایا بە کام شاعیرانە سەرسامی کاریگەری بەڵێ کام بەڵێ شاعیرانەت بەڵێ لەسەرە بەڵێ بەڕێزت؟ دەست خۆش کە لە خزمەتتان مامۆستا. پرسیارەکەت هێنایەوە خەیاڵم من پێم وایە لە زەمەنێکی دیاریکراوە شاعیران سەرسام بن بە یەکێ لە شاعیرەکان شاعیرانی پێش خۆیان یا ڕێچکە و ڕێبازی ئەوان بگرن شتێکی تەبیعی و ئاساییە بەڵام ئەمە نەبێتە شتێک کە هەتا کۆتایی ژیانی لەسەری بەردەوام بێ چونکە شاعیر دواجار ئەبێت بەرهەمهێن بێت ئەبێت تۆ ڕێچکە و ڕێبازێکت هەبێت خەڵک لە دوای تۆوە لەسەری بنووسێت ئەویش بۆ زەمەنێکی دیاریکراو. ئەگەر من بەردەوام ڕێچکەی یەکێ لە شاعیرەکان بگرم، ئەو کاتە خەڵک پێویستی بە من نابێت، ئەو شاعیرە خۆی ئەخوێنێتەوە. ئەبێ شاعیران لەوە بگوزەرێن هەتاوەکو سەر ڕێبازێک یا با بڵێین یەکێک لە شاعیرەکان کا بە پشت سەرمەشقی خۆی و بەردەوام لە سایەی ئەوا بنووسێت. موناجاتی ڕۆح خودایە خودایە ڕوو لە ڕەحمی تۆ دەستی خاڵیم هەڵبڕیوە نائومێد نیم گەرچی تاوان سنووری دڵمی تەنیوە. لە سارای چۆڵی گوناها ڕێبوارێکی ڕێگە ونم ئەگەر عەشقت دەلیل نەبێ ئاوارە و سەرگەردان منم. دێمە بەر قاپیت ئەوەستم دەست مەنێ لە ڕووی سیاهم یەقینم هەیە ڕەحمی تۆ زۆر زیاترە لە گوناهم. دڵخۆشم بە میهرەبانیت کەس شک نابەم لە تۆ زیاتر چ حاجەت بە جەستەی منە بڵێسەی بە تینی ئاگر من کە خاوەنی دڵێکم پرشنگدارە بە نوری تۆ چۆن نامبەخشی بەو دڵەوە زەلیل بێمە حزوری تۆ. منی بەندە کە دڵنیای لێبوردەیی تۆم ئیلاهی ئیتر چ باکم بە مەرگە کە هەر تۆم پشت و پەناهی خودایە خودایە شنەبای سۆزت بنێرە بۆ باخچەی دڵم تا پەپوولەی ڕۆح سەما کا لەسەر گەڵا و لق و چڵم. بەخێربێیتەوە مامۆستای خۆشەویست. زۆر سوپاس. جیاکاری بەخێربێیتەوە. شعری عیرفانی لەگەڵ سۆزداری هەست ناکەی کاتێ نووسینی عیرفانی موناجات نزیکترە لە ڕۆحت ئاسوودەتری؟ لەلای من ئەو جیاوازیەی نییە، گرنگ ئەوەیە تۆ بۆ مەعشوقی خۆت بنووسی، لە کەسێکەوە بۆ کەسێک فەرق ئەکات. من هیچ کات شیعرم بە زۆر لە خۆکردن نەنووسیوە کە بڵێم ئێستا شیعرێک بۆ مەعشوقێکی دیاریکراو ئەنووسم. ئەو دەقەی کە هەست و سۆزێک لە ناو ناخما پەنگ ئەخواتەوە ئیتر ئەو کاتە من ئەنووسم و جیاوازیەک نابینم کە بۆ کێ ئەنووسم ڕەنگە شعرێکم بۆ دایکم نووسی بێت یا شعرێکم بۆ مەعشوقێکی دیاریکراو نووسی بێت شعرم بۆ خاک بۆ نیشتیمان شعرم بۆ خودا بۆ هەر کەسێ لەمان نووسی بێت گرنگ ئانوساتی شعرەکەیە کە هەست و سۆزم بەرامبەر بەو شتە هەبوو خۆم خاڵی کردۆتەوە. مامۆستا لە موناجاتی ڕۆحەوە دەڵێن شاعیر تەنیا بە ڕۆح ئەژی. بەڵێ. ڕەئی بەڕێزتان لەسەر ئەمە ئەوەی کە بە ڕۆح هەمیشە سەفەر ئەکا بۆ من نووسینی شیعرەکە قەناعەتی کولیم پەیوەندی هەیە ڕۆح و شاعیر. قەناعەتی کولیم هەیە هیچ مرۆڤێک ئەوەندەی عاریفان و شاعیران لەگەڵ ڕۆحا ناژین لەگەڵ ڕۆحا سەودا و سەروکار و مامەڵەیان نییە بەڕاستی بۆ کەسێک کە شاعیر نەبێت، بۆ کەسێک کە عاریف نەبێت زۆر دەرک بەم مەوزوعە ناکات. ئەو کەسەی کە لەم دوو بابەتە قوڵ ئەبنەوە ئەو کاتە ئەزانن ڕۆح چ بەهایەکی هەیە. باوەڕ ئەکەی کاک هاشم ئارەزوو خان؟ زۆر جار شیعرم نووسیوە هەتاوەکو تەواو بوونی شیعرەکە ئاگام لە دەوروپشتی خۆم نەبووە لە حاڵەتێکی مەست بوونا بووم کاتێک کە شیعرەکەم تەواو کردووە خۆم خوێندوومەتەوە حاشام لێ کردووە کە ئەوە شیعری من بێت حاشا بەو مەبەستەی وتمە چۆن ئەمەم نووسیوە چۆن بۆم هاتووە ئەمە منم ئاوام ئاوام کردووە چۆن پەیم بەم وشە بردووە بەم تەعبیرە بۆ ئەمەم وت بۆ شتێکی ترم نەوت یەعنی ئا لەو کاتەیا ئیتر تۆ بە تەواوەتی لەناو ڕۆحا ئەتوێیتەوە تۆ نیت کە هەیت تۆ نیت کە قسە ئەکەیت ئەوە ڕۆحە لە شوێنێکی ترا بۆ خۆی بۆ خۆی ئەدوێت و قسە ئەکا هەر بۆیە وتراوە کە شاعیران بەشێک لە ئیلهامی پێغەمەرایەتیان تیایە نەک بڵێن پێغەمبەرن بۆی بینەران و بیسەران مەفهومەکە غەڵەت بەڵێ بەشێک لەوەیان تایە خۆ ئەگەر بەشێکیش لەوەیان تیابێ دواجار شاعیر عەبدی خودایەکە و پێغەمبەریش بە هەمان شێوە، خوای گەورە بە پێغەمبەران ئیلهامێکی بەخشیوە بە شاعیرانیش ئیلهامێکی بەخشیوە ئەوەش هەر کار و قودرەتی پەروەردگارە. کەواتە مامۆستا ئەتوانین ئەو سەفەری ڕۆحە ناو بنێین جوانترین مەیخانە کە شاعیرانی لێ مەست دەبن؟ بە تاکید بە تاکید بە تایکەت بەس من ئەزانم لە کوێوەیە بە تاکید مامۆستا. ئانوساتی نووسینی شیعر نزیکترین حاڵەتی تۆیە لە ڕۆحەوە نزیکترین حاڵەتە درود بۆ ئەو حاڵە بۆیە لۆستە. هەمیشە شاعیران با ئەوەیش بڵێم هەمیشە شاعیران کەسی گرینۆکن شاعیران کەسانێکی کەسانێکن دڵیان زوو ئەشکێت کەسانێکن زۆر ناسکن کەسانێکن بەر میهرەبانیشن. میهرەبانن بەر هەر شتێ بکەون برینارەبن. ئەڵبەتە من بەخۆم شاهیدی ئەو ڕاستییەم، دێڕە شعرێک، مۆسیقایەک، سروودێک مامۆستا نەبەزی هێناوەتە گریان، شاهیدی ئەو ڕاستییەم. مامۆستا سپاس. لەسەر گریان بدوێیت، پەیوەندی نێوان شاعیر و گریان؟ قەناعەتم وایە ئەگەر مرۆڤ با بڵێن شاعیر ئەگەر گرینۆک نەبێ من حاشا لە شاعیر بوونەکەی ئەکەم. دەو بە بە دێڕێکەکە جواب بەمەوە. دروست درود بۆ مەزگی. گرینۆک بەو بەو مەبەستە نەکە کە گوڕوو لەسەر شتێ بگرێت. گرینۆک بەو مەفهومە نەکە بەرامبەر بە چەرخی زەمانە و فەلەک چۆک دابات و دەسەوەسان بێت و هەمیشە بگری. نا، گرینۆک بە بەو مەعنایەی تۆ لقی گوڵێک ئەبی گوڵی گوڵێک لە لەسەر لقێک ئەبینی لێکراوەتەوە ڕەشەبا شێواندوێتی باخچەیەکی شێواندووە مناڵێک ئەبینیت لە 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 چاوەڕوانی هاتنەوەی باوکیا لەبەر دەرگا دانیشتووە و بەڵام بێ باوکە بێوەژنێک ئەبینیت بەڕاستی یانی دوورە لە سۆز و عەتفی کەسێک کە بیلاوێنێت ئەمانە یانی بەڕاستی شاعیر ئەگەر ئەمانە نەیگرێنێت شاعیر نازانم شاعیر چییە چی ئەمێنێتەوە بۆ چی شتێک بکەوێ گوڵی پێ ئەبەخشێ بەڵام خۆی بریندارە بێ. بەڵێ بە تەئکید زۆر جوان تەعبیرێکی زۆر جوان ئافەرین ڕەنگە گەر شاعیر نەبوویتایە ئەو تەعبیرە بۆ نەهاتایە ئەوش بەڵگەی شاعیر ئەو بوونەکەیە. برینداریەش دواجار ئاسوودەیی ئەبەخشێ بە ناخی ئینسانەکان خۆیان. بەڵێ بە تاکید ئەوەی کە زۆر جار گریان ئارامت ئەکاتەوە هەزار هەزار مەشهەدی خۆش و دڵگیر و ئەو شتانە ئارامت ناکاتەوە. بەرنامەکەمان بەرەو کۆتایی ئەچێت ئارەزوو خان بەداخەوە بەڕێز. کاتەکەمان خەریکە لە ئیتر تەواو خزمەتتانم. ئەبێ. گوێمان لە دوا بەرهەمی شعری مامۆستا بەرهەمت بەڕێز. ببێ بۆ دواتر چیرۆکێکی جوانم بۆ ئازیزانم ئامادە کردووە. لە هاوار و خەم و دەردت نەپرسیم. لە هاوار و خەم و دەردت نەپرسیم لە کوێستانی دڵی سەردت نەپرسیم خەزانی فیرقەتت بەر بوو لە باخم وەریم و تۆش گەڵای زەردت نەپرسیم. بە یادی تۆ شەوان تا دەم بەیانی لەگەڵ دڵدا ئەکەم ڕازی نیهانی سەڵا لەو کاتە بێ تۆ وای لە دڵدا بەڵا لەو کاتە بێ دڵ تۆی تیانی. بە چاوی دڵ تەماشای تۆ ئەکەم تۆ گوڵاوی عارەقی تۆ بۆ ئەکەم بۆ ئەگەر تۆ تاو نەتاوێ جێم نەهێڵی ئەمن هاوار و گریان بۆ ئەکەم بۆ. شەوی ئاواتی من تاریکە قوربان پەتی گەشتن بە تۆم باریکە قوربان دڵی خاڵی لە هەر عیشقێ بە غەیرت لە عیشقی خۆت دەسا باریکە قوربان. وەرە و وەرە و ساز بین لە بۆ ژوانێ شەوێ با بکەم تامی ئەوینی تۆ لەوێ با لە جێی مانگ ڕووی درەخشانت ببینم قەزات سەت جار لە چاوی من کەوێ با. وەرە و ئامێزی گەرمم بازە ئەمشەو لەگەڵمانا زەمەن زۆر سازە ئەمشەو لە ئەستێرە و مەه و شەوبا مەترسە لەگەڵ ئێمە هەموو هاوڕازە ئەمشەو. لە مەیخانەی ئەوینت خۆشکەشم کە. لە چاوانت قومێ مەی پێشکەشم کە. لە شیرینی ویساڵی خۆت بەشم بە و لە تاڵی فیرقەتی خۆت بێ بەشم کە. بەخێر بێیتەوە مامۆستای زۆر خۆشەویست سپاستانەکەم. ڕاستی دەست و چاوی شتێکی ئێوەش ئەوتۆت بۆ خۆش بێت. ئێمە نەهێشتەوە پڕت کردین لە عیشق زۆر پڕت سپاس کردین لە زۆر جوانی سپاس. شەوەکەت چڕ کردین لە مەستی. زۆر سپاس گەورەی هەر هەبیت خۆتانە بە هیوام مامۆستای لای بەڕێز. بینەران و بیسەرانی بەڕێز و خۆشەویستیش ئەو چێژەی هەبووبێت. ئەمەی دەستت یادگاریە یان هەر وەکو. خۆ تۆ وتت بەرنامەکە تەواو بوو ئەم پرسیارە چۆن بۆ هاو. قەیناکە ئاخر ئەوە حەزم لێیەتی ئەگەر دیاریە پیرۆزی خۆت بێ وەڵای بە ئەگەر. تاکید ئەوە دیاریە جا دیاری کەسێکی زۆر بەداخەوە. خۆشەویستیشە پێی وتم کە پێیان وتی بەس تخوا مەیفەوتێنە ئیتر منیش لە هەر پەیامێکی جوان بوو. کاک جەزا منیش لە هەر شوێنێک کە برادەران لێم وەرئەگرن لێم وەرەگرن یەکسەر ئەڵێم بەخوا ئەوە ئامانەتە. نیشتمانم تیایا بوو. دەستەکانت خۆش بێت. ڕێگەم بە زۆر ماندوو نەبیت. سوپاسی تایبەت پێشکەش بە برای زۆر بەڕێز و خۆشەویست هونەرمەندی قەدرگران و ماندوویینەناس و هونەرمەندی زۆر بە ئەمەک و خۆشەویست مامۆستا جەزا بکەم بەڕاستی بەڕاستی پیاوێکی ماندووە جێگەی شەرەف و شانازی سلێمانیە من زۆر جار ئەڵێم هەوڵ و تەقالاکانی ئەو و چەند بەڕێزێکی تر سلێمانیان کرد بە پایتەختی ڕۆشنبیری یاڕەبی خوای گەورە بۆ ئێمەو بیەڵێ کاک جەزا گیان دەست و چاوو خۆش بێ ماندوو بوویت سەربەرزین بە بوونت. سپاس بۆ تۆ. سپاس بۆ تۆش تۆ هیچی تر کاک نە پرسیارە نەماوە نەوەڵا دەستەکانت زۆر خۆش بێت. دەست و سپاس. چاوت خۆش مامۆستا گیان. چیرۆکی قوفڵ و کلیل بزانین ئەم چیرۆکە لە چیەوە هاتووە. پیاوێک هەبوو داربڕ بوو. هەموو ڕۆژێک دەچووە دارستان تا دەست بە بڕینی دارەکان بکات و بگەڕێتەوە دارەکان بفرۆشێ و بە بڕێک پارە یا بڕێک خواردن بۆ ماڵ و منداڵەکەی بهێنێتەوە. ڕۆژێک وەک هەر ڕۆژەکانی تر دەسەیاتە تەورەکەی و دەچێ بەرەو دارستان. لە ناو دارەکاندا پیاوێک دەبینێ ڕێک وەستاوە. چاوی زەق کردووەتەوە ڕێک سەیرەکا. ئەمیش پێی وایە کە پێویستی بە هاوکارییە، دەچێ بەرەو پیری و دەڵێ، ها خاڵە چیت پێویستە؟ ئەویش هیچ ناڵێ و یەکسەر دەستی دەگرێ و دەڵێت، من جادوو سحرێکی زۆر لە تۆ دەکەم. هەنێ قسەی هەڵیت و پەڵیت ئەکا بۆ کابرای داربڕ و مێشکی وەک ئەڵێن دەشواتەوە و مێشکی داگیر ئەکا. پێی دەڵێ من جادووم لە تۆ کرد، تۆ ئێستا بەندەی منی، ناتوانی بە هیچ جۆرێک لە من ڕاکەیت لە من ڕزگارت بێ. ئەگەر بتەوێ لە من ڕزگارت بێ دەمریت. و ئەگەر بتەوێ ڕابکەی بێگوومان بە هیچ ئەم سەر و ئەو سەری تیا نیە دەمریت ئەگەر ئەو شتەی من داوا ئەکەم لە تۆ بۆم نەکەیت هەر دەمریت ئەمە کاتێک داربڕ ئەمە ئەگێڕێتەوە بۆ خێزانەکەی لە دوای ئەوەی کە پیاوەکە پیاوە جادووگەرەکە پیاوەکە دەبات دەڕوات و دەڕوات و دەڕوات بۆ شوێنێکی دوور دوای ساڵ و نیوێک لە دەرگا دەدرێ، ئەم ماڵ و مناڵە ماوەی چەند ڕۆژێک بە دوای ئەم داربڕەیا دەگەڕێن. بێ سوود ئەبێ و نایدۆزنەوە. ساڵ و نیوەکە تێدەپەڕێ و لە درگا دەدرێ، سەیرەکە خێزانەکەی، سەیرەکە هاوسەرەکەیەتی لەبەردەم درگاکەدا وەستاوە. چڵکن. بۆنێکی ناخۆشی لێ دێ، دیارە ماوەیەکی زۆرە کە هیچ ئاگای لە خۆی نەبووە، ڕیش و قژێکی درێژی هەیە، ژێر چاوەکانی ڕەش داگیرساوە، دەڵێ بۆ ئەم حاڵەت بەسەر هاتووە؟ لە کوێ بووی ئێمە زۆر بە دواتا گەڕاین. دەڵێت هەمان چیرۆکی بۆ گێڕێتەوە کە کەمێ پێش ئێستا گوتم، دەڵێ ئەو ڕۆژ کۆتا ڕۆژ کە من ڕۆشتم بۆ داربڕین ئەو پیاوەم بینی دەستی گرتم و بردمی بۆ ناو ماڵێک. زۆر دوور بوو نەمزانی ڕێگاکە چی بوو کاتێ هۆشم هاتەوە پێم وابوو من لە ناو جادوویەکی گەورەیام و کاتێ ئەو قسەم بۆ دەکا من بە دوای ئەوە وردە وردە دەڕۆین گەشتمە ناو ماڵەکە بینیم هەندێ پیاو وەکو من وەستاون بە پێوە و ئەوەی زۆر سەرنجی منی ڕاکێشا پەتێک بوو لە ملیاندا ئەم پەتە مەدالیایەکی پێوە بوو مەدالیاکە قوفلێکی هەبوو کلیلێکیشی پێوە بوو. زۆر سەرنجم دا و من لە سێرکردنەکە هەر بەردەوام بووم لەپڕ کابرای جادووگەر هات پەتێکی کردە ملی من و هەمان کلیل و قفڵ و مەدالیای پێوە بوو کە بە ملی پیاوەکانی ترەوە بوو. وتی ئێمەش هیچمان نەکرد هەروا ڕەق وەستابووین دەبوو بە ڕۆژا ئێمە خزمەتکاری ئەم جادووگەرە بکەین چونکە ئێمە لەژێر سحرێکا بووین ئەو پێشتر هەنێ قسەی بۆ دەکردین مێشکی خواردبووین مێشکی ئێمەی داگیر کردبوو. کە شەو دەهات ئێمە هەر یەکە و ژووری خۆمان هەبوو. ئەم ژوورانە بچووک و تاریک بوون، دەرگایەکیان هەبوو. ئەچووینە ئەو دیو درگاکە، ئەو کلیل و قفڵەی لە ملماندا بوو لێمانەکردەوە، ئەمان نا لەو دیوی درگاکە و خۆمان سجن دەکرد. بەیانیان ڕۆژە بۆوە هەڵدەساین. بە هەمان کلیل و قفڵ درگامان دەکردەوە، ئەهاتینە ئەم دیو درگاکە، کلیل و قفڵەکەمان ئەکردەوە ملمان. ڕۆژان تێپەڕی و ئێمە هەر لە خزمەتکردنی ئەم جادووگەرە بەردەوام بووین. هەتا ڕۆژێک لە ڕۆژەکانی ساڵ جادووگەر زۆر هیلاک بوو. نەخۆشییەکی گرت زۆر بە سەختی. ڕۆژ بە ڕۆژ هیلاکتر و هیلاکتر دەبوو. هەتا وای لێهات زۆر لاواز بوو نەیتوانی لە جێی خۆی هەڵسێ. پیاوە داربڕەکە بۆ خێزانەکەی دەگێڕایەوە دەیوت، من هەمیشە گوێم لێ بوو ئەو پیاوانەی تر کە لەوێ بوون هاواریان دەکرد کە ئێمە چۆن لەم جادوویە ڕزگار بین، ئێمە چەندین ساڵە لێرەین، یەکێ فریامان کەوێ، هیچیشمان بۆ نەدەکرا. کاتێ جادووکەر نەخۆش کەوت چوومە تەنیشتی وتم، خێرت ئەگا. فریامان کەوە، شتێک بکە بۆ ئێمە، تۆ دەمریت، ڕەنگە ئێمە هەتا هەتایە لەم شوێنە بە سجنی بمێنینەوە، یاخود دوای تۆ کەسێک بێت زیاتر ئێمە عەزێت بکا، شتێکمان بۆ بکە. کابرای جادووکەر پێکەنینێکی زۆر ناشرین و بەرزی کرد. بە هەمان ئەو پێکەنینەی کە چەند ساڵ پێش ئێستا پیاوە داربڕەکەی لە دارستانەکە بردبوو، وتی، بەڕاستی تۆ نەزانی. کابرای داربڕ وتی، بۆ؟ وتی، خوا عەقڵێکی بە تۆ داوە، منیش کلیل و قفڵێک لە ملتا. ئەو عەقڵەی کە هەتە تۆ بە کارت نەهێنا. بەڵکو ئەو کلیل و قفڵەت پێ باشتر بوو کە من خستمە ملی تۆ. من نە جادووکەرم نە هیچ جادوویەکم لە تۆ و لەم پیاوانەش کردووە. وتی چۆن شتی وا ئەبێ؟ وتی با ئێوە چونکە نەفامن. ئەگەر کاریگەری کەسی ترتان بەلاوە نەبوایە و کەسایەتیەکی لاوازتان نەبوایە ئێوە هەر لەو کاتایە بە قسەی منتان نەدەکرد و دوای من نەدەکەوتن. کاتێ کە ئەمە دەگێڕێتەوە بۆ خێزانەکەی زۆر دەگری پیاوەکە ئەڵێ جا دوای ساڵ و نێوێک من تێگەیشتم کە ئێمە لە کلیل و قفڵی ملمان کۆت و بەندی کەسانێکین کە خۆمان دروستی ئەکەین من لە سجنێک ڕام کردووە و هاتوومەتەوە کە خۆم دروستم کردبوو ئەو کلیل و قفڵەش خۆم قبوڵم کردبوو. دوای ئەوەی کە ئەیەوێت جادووکەرەکە بکوژێ بەڵام ئەگەڕێتەوە سێرەکە جادووگەر مردووە کەسێکی ئاسایی بووە و جادووگەریش نەبووە ئەمە پەندێکە بۆ هەموو ئێمە کە بە مۆبایل یان بە ئینتەرنێت یان بە هۆگری کەسێک یان بە شتێکی کاتی دنیا خۆمان کۆتوبەند دەکەین و هیچ کات ئازادی خۆمان لەبیر نیە. بەهیوام هەموومان لە کۆتوبەندی حەزەکانی دنیا کە خۆمان دروستمان کردووە ڕزگارمان بێ و بە ئازادی بە بوونیەتی خۆمان مرۆڤایەتی بکەین. ڕۆژە و تاعەتی هەمووتان قبوڵ بێت. بەخێر بێیتەوە. دەست خۆش زۆر بەسوود بوو دەست خۆش بێت. خۆش بینەران و بیسەرانی خۆشەویستمان دووبارەی سوپاس و خۆشەویستی و ڕێزمان بۆ بەڕێزتان هەیە سوپاس بۆ بینەریتان تا ئەم ئان و ساتە سوپاسی زۆرمان بۆ کاک جەزای خۆشەویست کە هاوکارمان بوو سوپاس بۆ هەموو لایەک. ڕێز و حورمەت خواتان سپاس لەگەڵ. بۆ ئێوە. میلی ڕادیۆی ئۆتۆمبێلەکەت بخەرە سەر شەپۆلی 94 point یەک با گوێبیسی هەڵبژاردەی دڵی خۆت بی گۆرانی و.